بەشێکی زۆر لە بازرگانانی هەرێمی کوردستان داوای بایکۆتکردنی کاڵای ئێرانی دەکەن بۆ ئەوەی کە وەکو دەربڕینی ناڕەزایەتیەک بەرامبەر بەو هێرشانەی کە کۆماری ئیسلامی ئێران بۆ سەر هەولێری پایتەختی هەرێمی کوردستان ئەنجامی دەدات. مەبەستمە گفتوگۆی زیاتر بکەم بە ڕێز لەتیف عوسمان ئیسماعیل، سەرپەرشتیاری ژووری بازرگانی و پیشەسازی لە قیزاخۆ ڕاستەوخۆ لەگەڵ ما. بە ڕێز لەتیف زۆر بەخێر بێی بۆ کوردستان 24. دیارە دەمەوێت سەرشتا باسی ئەو بکەم کە سبەی بڕیارە لە زاخۆ خۆپیشاندانێکی زۆر گەورە لە سەراستی هەرێمی کوردستان ئەنجام بدرێت. ئێوە وەکو ژووری بازرگانی و پیشەسازی لە قیزاخۆ چ ڕۆڵێک و کاراییەکتان هەیە لەو خۆپیشاندانە؟ بەڵێ، دەستپێکی بناوێ ژوورە بازرگانی ئەم وێ هێرشە دڕندانە شەرمزار دکەن. بێگومان مە حۆزریەت کردین بۆ سوبەهی خۆپیشاندانەکە گەورە زاخۆ گەل هەمی چین و توژە و تایبەتی بازرگانێت مە. باشە، ئێوە بەڕێز لەتیف داوای بایکۆتکردنی کاڵای ئێرانی دەکەن وەکو ژووری بازرگانی و پیشەسازی زاخۆ؟ بێگومان مە وەک بازرگان مە ئەرکی خۆ زانی ئەم بایکۆتا کاڵێت ئیرانی بکەن، ژبەرکو ئەف هێرشێت هەنێ تایبەتی سەر بازرگانە ئانکو سەر سەرمادارێت مە تێتەکرن بوو تێکدانە ئابودیا هەرێما کوردستانی. ژبەر هەندێ مە فەرزانی ئەم وەک بازرگان و پێشەیا هەمی کەسێ بایکۆتا وی کاڵێت ئیرانی بکەن. باشە، بێگومان ئێوە یانی ئاگاداری جموجۆڵی بازرگانی و قەباری بازرگانی کۆماری ئیسلامی ئێرانن لەگەڵ هەرێمی کوردستان. دەکرێت پێم بڵێ ئەمە کاریگەری دەبێت ئەم بایکۆتکردنە و ڕێگەنەدان بەهێنانی کاڵای ئێرانی کاریگەری دەبێت؟ دەکرێت بڵێن ئەمە وەکو سزایەک دەبێت بۆ کۆماری ئیسلامی ئێران؟ بەلێ، کاریگەریەکە زۆر دەبیتن، چونکو ئێمە بازرگانیەکە قەبارێکی گەورە لەگەڵ ئیرانی مە هەبی، ژبەر هەندێ کاریگەری دێل سەروان هەبیتن و بۆڤێ تشتێژێک مە تشتێت نافخۆییت هەین بەرهەمێ نافخۆ ئەم دێ پتر هاریکار بن گەل بازرگانت خوا گەل خەلکێت خوا ئەم بشین زیدەتر کارگەهێت نافخۆ دروست بکەن و پێویستی ئەمە بە چ جیهانەمینێ. باشە، ئێستا یانی وەک خۆشتان دەزانن کە هەرێمی کوردستان بەکارهێنەرێکی زۆری کاڵا و خۆراک و شمەکی ئێرانین. ئێوە جێگرەوەتان هەیە ئەگەر ڕێگەنەدەن یاخود بایکۆتی هێنانی کاڵای ئێرانی بکەن، هیچ جێگرەوەیەکتان هەیە لە چ وڵاتێکی دیکەوە کاڵا هاوردە دەکەن؟ بەڵێ، وەک دەستپێک مەداخوازە بایکۆتێکی کریە هەگەر هات و چوو ئەو بسەکنن ئەحتیمال هەیە مەسەلەن جارێک بزڕینەوە. بێگومان مە بەدیرژە هەیە دەولەتت دیێ جیرانێتمەیت هەین ئەوروپای هەی ڤێگافکێ نەوەک بەرینوکەیە هەمی جیهانێ کاڵا و شمەک بوومە تێنە کوردستانی و تەعاملە لەگەڵ هەمی جیهانی هەیە بە شێوەیەکی ئانی. یانی دەتوانن لەگەڵ کوێ ئەو پەیوەندیانە زیاتر دروست بکەن و لەوێ وەکاڵا هاوردەی هەرێمی کوردستان بکەن؟ زیاتر پەیوەندیان لەگەڵ وڵاتانی تر هەیە کە دەوروبەری مە جیرانێ مەنە بەدیر هەیە بۆ ئیرانێ و بەرهەمێکی باشژک ئێستا ئەمنوکە چێتکن بەرهەمێت نافخۆ. یانی مە چوو مشکیلە نامینن هەکەر کو هات و چوو کاڵایەت ئیرانی ئان بوومە نەمینن. ئەشێم بوتە نمونەیەکێ بێژم سەر وەختی ڕیفراندومێ خۆ ئیرانێ سنوورێت خوارد سەرمەگرتن مدەهەکی درێژ نەهاتە ڤەکردن، چوو مشکیلە بوومە هینگێ دروست نەبوون. بەڵێ، باشە. بە ڕێز لەتیف ئێوە دەزانن کە قەبارەی بازرگانی و ئاڵوگۆڕی بازرگانی نێوان هەرێمی کوردستان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران چەندە؟ وەک من دەستپێک مەعلومات هەبتن هەرێما کوردستانی 2 ملیار هەتا 3 ملیار ساڵانە ئەم ئاڵوگۆڕی مەلگەل ئیرانی هەیە. بەڵێ، باشە. زیاتر ئەو کاڵایەنە چین کە لە ئێرانەوە هاوردە دەکرێن؟ زیاتر کاڵەکان ئەوەنە شتی خوارنی ناکیت. بەڵێ، زۆر سپاس دەکەم. و نەستەلە و چکلێت و یانی مەوادیت ئەلەکترۆنی جەهەنە، مەوادیت ئەلەکترۆنی جەهەنە، هەر ئەڤێ هەندە هەیە. یانی شتێ و سۆزێ دەم گەلەک مهم نینن. دەست خۆش تەئسیر مە ببتن ئەف کاڵانە ئەم بایکۆت بکەن. بەڵێ، زۆر سپاس بۆ ئامادەبوون. بە ڕێز لەتیف عوسمان ئیسماعیل، سەرپەرشتیاری ژووری بازرگانی و پیشەسازی لە قیزاخۆ.